لە چی هەڵدێی؟ ئەی یار لە چی هەڵدێی؟ گوڵێ کە پەپوولە ماچی نەکا و بولبول بەسەریا نەخوێنێ، زۆر زوو پێش وا دەئەژاکێ هەڵەوەرێ و خەزان ئەیگرێ. دڵێک دڵێ کە دەستی ئەشق نەوازشی نەکا، نەوای دەنگێک نەیلەرزێنێ، زۆر زوو پێش وادە پیری باوشی بۆ کاتەوە و زۆر زوو گۆشەی تەنیایی بەندی ئەبڕێ. لە چی ڕاکەی؟ لە چی ڕاکەی؟ لێوێ شیلەی شیرینی تک تک نەڕژێتە سەر لێوانێ، بەر لە کۆچی گوڵان تاڵی ژیان بەندی ئەکا و مۆتەکەی مەرگ دایەگرێ. گوڵم، گوڵم بە گیانت، گوڵم بە گیانت بەژنێک نەچێتە ژوانێ، خۆی نەخاتە بورکانی باوەشێکەوە. زۆر زوو بەستەڵەکی بێ بەزەیی زەمەن سەر تا پێی شین ئەکاتەوە و نیوە شەوێک. نیوە شەوێک بەر لە خەندەی خۆرەتاو بێدەنگ، بێناز، بێکەس، بێ هاوڕاز، بێ هاونەفەس ئەمرێ.